سڵاو کانی بەڕێز لەسەر ئەساسی ئەو ڕۆژەی کە یەکتربان بینی و لە محازەرە پێکەوە بووین گەشتمە ئەو قەناعەتەی کە وا پێویستەکات محازەرەکانتان بە تێکەڵێک لە کوردی و ئینگلیزی شەرح بکرێت چونکە ئێوە زۆرینەتان کێشەتان لەگەڵ شەرحکردن هەبوو بە زمانی ئینگلیزی دوایەوە بە کوردی بێت لەبەرەوە لەبەر بە ژەوندی ئێوە هەوڵەدەم محازەرەکە بە شێوەی So today I'm going to explain anemia. Anemia can be defined as a deficiency of hemoglobin in the blood, the deficiency of the hemoglobin can be caused by either too few red blood cells or too little hemoglobin in the cells, or there might be the, let us say, normal number of the circulated erythrocytes, while the hemoglobin content of the cells might be reduced, or you might have the reduction in the red cell number and the hemoglobin concentration in the cells at the same time. Okay, so overall, as we said, it's a deficiency of hemoglobin in the blood. So يعني بشوية گشتی ئەمڕۆ باسی چێکین ئەنیمیاکەین ئەنیمیانی کەمخوێنی و کەمخوێنی بەواتای کەمبوونەوەی نسبەی هیمۆگلۆبینێت لە ناو کوێ لە ناو بڵەد و ئەمە ئەکرێت لە دەرەنجامی کەمبوونەوەی ژمارەی خڕۆکە سوورەکانی خوێن بێ لە خوێنە یان کەمبوونەوەی هیمۆگلۆبین کۆنتێنتەکەیان بێت و ئەکرێت لە هەمان کاتا ژمارەی خڕۆکە سوورەکانی خوێن کەم بوو بێتەوە هیمۆگلۆبین کۆنتێنتەکەشیان چی بەسەر هاتە بێت کەم بوو بێتەوە ممکنە تۆ تەنها چیت ڕوویداوێت ژمارەی خڕۆکە سوورەکانی خوێن کەم بوو بێتەوە بەڵام هیمۆگلۆبین کۆنتێنتی سێڵەکان چی بێت نۆرمال بێ وەکو لە حاڵەتی چیا سڤیە بلیدینەی کەسێک تووشی خوێن بەربوونێکی زۆر ئەبێ ئەو کاتە نەمبەری ئاڕویسەکانی کەمە بێتەوە کە ژمارەی ئاڕویسەکانی کەم بوویەوە هەرچەندە نسبەی هیمۆگلۆبینتیا نۆرمال بێ بەڵام هەر اعتبارەکرێ بەچی بە ئەنیمیا. And we can use two simple, or let us say very simple method to evaluate the red blood cell status in the body. The first one is called Peyke cell volume or hematocrit, and the hemoglobin concentration. I'm quite sure you already know what we meant by Peyke cell volume or hematocrit, and you might have an idea about hemoglobin concentration. يعني دوو طریقەی ئاسان تۆ توانی بەکاربێنی بە شێوەیەکی ئاسان سەرەتایی بۆی کە بزانی کەسێک ئەنیمیای هەیە یان نیەت. یەکەمیان پەیکی سێڵ ڤۆلیۆمە یان پێوتێکەوەی پێوتێ هیماتۆکریت و دووهەمیان چییە؟ hemoglobin concentration. Normally the Peyke cell volume percentage is about 47 plus minus 7 in male, and it is about 42 plus minus 5 in female. يعني لميلا شلو حو زائد ناقص حوته نسبة percentage Peyke cell volume ولا female يشار شلو 2 plus minus 5. So 47 plus minus 7 is equal to what? To 40 to 54, and 42 plus minus 5 is equal to 37 to 47. يعني رنجەکە لە چەندێک دەست پێەکە بە نیسبە 40 بۆ 54 لە میل و 37 بۆ 47 لە فیمیل. ئەگەر هاتوو هەر کەسێک نیسبەی هیمۆگلۆبینەکەی لە 40 کەمتر بوو لە میل بەتایبەتی ئەگەر هاتوو ڕێژەکە لە 110 لە 105 بۆ لە 110 زیاتر دابەزی بوو ئەوە پێوتێ ئەنیمیا، ئەو کەسە ئەنیمیای هەیە. و لە فیمیلش ئەگەر هاتوو لە 37 کەمتر بوو بەتایبەتی ئەگەر هاتوو لە 110 زیاتر دابەزی بێ ئەو کاتە یەکسەر ئەو کەسە اعتیبارەکەی بەوەی کە چی هەیە کە ئەنیمیای هەیە. و ئەگەر هاتوو زیادیشی کردبێ ئەوە پێوتێ پۆلیتاسیمیا یان ئریثرۆسایتۆسیسە، ئریثرۆبلاسۆسیس یا سایتۆسی پێوترێت و دوای باسیەکەن و حاڵەتش کە کاتی هات باسەکرێت. While for the hemoglobin concentration, normally we can evaluate the hemoglobin concentration by using different tests such as Fehli, or methods such as Fehli
method. Normally, a male has about 15 plus minus 2 gram of hemoglobin per deciliter of blood, and female has about 13.5 plus minus 1.5 gram of hemoglobin per deciliter of blood. يعني لحالتي آساییە hemoglobin concentration لميلا تقريبا 15 زائد ناقص 7 جرام لهيموغلوبين بو هر deciliter لبلد ولا فيميلش 13.5 plus minus 1.5 جرام لهيموغلوبين per deciliter of blood. يعني if the hemoglobin concentration is reduced to less than 13 gram of hemoglobin per deciliter of blood in male, it can be considered as a reduction in the level of hemoglobin concentration. And in female, if the concentration of the hemoglobin is reduced to less than 12 gram of hemoglobin per deciliter of blood, also it can be considered as a reduction in the level of hemoglobin, which is an indicator of what? Of the anemia. يعني اگر هاتو لميل بشوكي آسایی خوی لحالتی نورمالا 15 زائد ناقص 2 جرام ل هيموغلوبين بو هر deciliter ولا فيميل 16.5 plus minus 1.5 جرام ل هيموغلوبين بو هر deciliter لبلاد اگر هاتو لميلا بپی ام نسبه بێ لە 11 گرام هیمۆگلۆبین پێر دیسیلیتر کەمتر بوو ئەوە ئاماژەیە بۆ کەمبوونەوەی نسبەی هیمۆگلۆبین لە خوێنە و ئەم ئیندیکیشنی چێکات ئەنیمیاکات و لە فیمێڵیش ئەگەر هاتوو لە 12 گرام پێر دیسیلیتر of blood کەمتر بووین لە 12 گرام لە هیمۆگلۆبین بۆ هەر دیسیلیتر لە بڵات کەمتر بوو ئەو کاتە دووبارە پێوتێت کەمبوونەوەی کۆنسنتریشنی هیمۆگلۆبینە کەچی ئاماژەیە بۆ anemia. Okay. And if you have a look at this columns, I think you already did Peyke cell volume, and you know how to read this, let us say, columns, or you can, you might be able to read the Peyke cell volume. Okay. So يعني تو أجد سيري أما بكي أم تبعنا بكي بيش Peyke cell volume تكردوا وأذا ضلني أم كتواني بخير توا ما بس مع له Peyke cell volume أم كولوم السوري أجد هاتو أما لخوار شلو أبو لميل لشيل كم تربو ولا فيميل أجد هاتو لسيوحو كم تربو أو وكو أمريكا كم بوتا أو بيوتي أنيميا وأجد هاتو زورتري جبو أما بي أوتي شي بي أوتي يعني لا 54 لميل ولا 47 لفيميل زورتر بو او بي اوتيت بوليثايسيميا يعني اريثرو سايتوسيس او اريثروبلاستوس بي اوتيت اما ام حالته دواي باس يعني كاين طبعا بو بوليثايسيميا بالنسبه تقريبا لسطح سيتي فراندي بي اوجا بي اوتي بوليثايسيميا واكي ريلاتيف يعني بيوندي بفيزيولوجيكال فاكتور وهبي دواي بديتيل باسي ام حالته شكل كواتە ئەگەر هاتوو ئەم هایتی ئەم پەیکی سێڵ ئەنی ئیرتۆسایدە پەیکی ئیرتۆسایدە هایتە ئەگەر هاتوو لە خوار چلەوە بوو لە مێل و لە خوار 37ەوە بوو لە فیمەل پێوتی ئەنیمیا و So the anemia can be classified into different types using different parameters or different indicators, and the most common method is to classify anemia is the functional classification and the morphological classification of anemia. So based on the functional classification of the anemia normally can be classified into relative anemia and absolute anemia. Relative anemia is mostly related to what? To an increase in the plasma let us plasma level. Okay, so in some cases, such as during the pregnancy or rehydration or during excessive rehydration of the body, this might lead to what? Lead to the reduction in the level of the Peyke cell volume, and the patient can be, or the person can be called or recognized as an anemic patient. But actually,
the anemia might be related to what to the an increase in the level of plasma. يعني بشويكي قشتي يعني أنيميا توانيك بچەند شێوەیە کلاسیفیکیشنی بۆ بکرێت تەصنیفی بۆ بکرێت بەڵام کۆمۆنترین ڕێگەی بریتیە لە چی بریتیە لە functional classification و morphological classification of anemia يعني functional classification of anemia چیمان هەیە relative anemia هەیە لەگەڵ چی لەگەڵ absolute anemia so لە حاڵتی relative anemia نەخۆشەکە بەهۆی چیوە ینی ئەو کەسی کە پێی ئەوتێت ئەنیمیکە بەهۆی حاڵەتی زۆربوونی پلازمای خوێن ڕوئەدا هەنێک حاڵەتی لە حاڵەتی پرگنانسی بێت یان لە حاڵەتی بۆ نمونە ڕیناڵ دیفێکتت هەیە یان بۆ نمونە لە حاڵەتی ئەکسسیڤ ڕیهایدرێشن ینی وەرگرتنی بڕێکی زۆر لە شلە ممکنە وا بکات کە تۆ پەیکی سێڵ ڤۆلیومی بۆ بکەی کە نیسبەی پایپکی ئریترۆسایتەکەی چی بێ کەم دەرکەوێت منسبەتی پلازماکە و کاتە بڵێ ئەنیمیایە لەبێرەوە ئەبێ احتیباری ئەمەش بکە یعنی حاڵەتی زۆر شایع نین بەڵام ممکنە ڕوو بدەن و second type of let's say class of anemia is called absolute anemia. Absolute anemia also can be further classified into decreased red cell production, which is related to the proliferative and maturation defects, and the second one is might be related to the increased red cell destruction, so survival defect. So the red blood cells might not be able to survive for a long period of time within the circulatory system. And the third one is the blood loss and blood redistribution. So in the case of decreasing red blood cell production يعني لحالتي absolute anemia أكري بتشن وأكري بسيب بشي سريكي وكا يا كمبونوي جمالي دروزبوني خروج السولكاني خوينة كما بيوتي proliferative يا maturation defect دوهميان بهوي increase red cell destruction وبيك جمالي زور لخروج سود تيكشكت سيهميان بهوي لدزداني بريكي زور لبلد ويان بهوي blood cell redistribution وهي بهوي pulling red blood cell دوای باسيك إنك شون أما رؤدات. In the case of decreased red blood cell production, what we have, the most common types of decreased red cell production is related to what is called or can be classified as a megaloblastic anemia. Okay, megaloblastic anemia. So megaloblastic, it means related to the maturation of the red blood cells. The red blood cells are normally larger in compared to the normal red blood cells. يعني megaloblastic anemia سيلكان شيء بنحل بهوي defect لماتوريشني سيلكان حجمكان شيء بتجورة بيت مقارنة بشيء بعربيسيكي أساعي. And then what we have iron deficiency anemia. We will explain this later in detail. And then also what we have aplastic anemia. Also it is related to the proliferative defects of the red blood cells. يعني aplastic anemia جولي كتير لأنيميا كالجر همويان أمانة بيونديان بس شيء وهي decrease red cell production. يعني جمالي خروج سلوكاني يكون بهوي أم defect عنوا دروزبوني خروج سلوكاني يكون بهوي أم defect عنوا شيء بيت كم بيتو. Increased red blood cell destruction or survival defects يعني أربيسيا كان ناتوان. Normally the red blood cells under optimal physiological condition they can survive for about 120 days. But when there is a reduction or a reduction in the lifespan of the red blood cells, or when there is an increase in the red cell destruction, so the cells might not be able to survive for about 120 days, and they might be destroyed as early as possible. Okay. يعني increase red blood cell destruction أما وأكادني جاتو خطوة لحالتي آسيا خروج سلوكاني يكون بوسطو بيس روجتوان لا بلدا بردوان بلا ما قال هاتو ديفكت كان تابي وناتوانن يا بو ديفكت روب بدا أو كاتسيلا كان ناتوانن بو أوما وبردوان بن بس زوترين كاتشي بن لناو circulatory system يعني لناو بون مارو بيشوي بين دروتشي بن destruction يعني بو أكيتو لايسيان بس يكي لأو ديفكت أنا همانا
ممکنە پەیوەندی بە antibody mediated destruction of the red blood cell بێدەنی بۆ نمونە بەهۆی ئەنتیبەدیەوە ئەتاکی ئاربیسیەکانەکە لایسی بۆەکە وەکو ترانسفیوژن ریاکشن ئەمە لە وەری ئەگرنیەوە باسیەکەی بە ترانسفیوژن ریاکشن یان هیمۆلایتیک دیزیز of the newborn ئەم کەسانی کە بۆ مناڵانەی کە لە دایک و باوچێکن کە ئاڕێچەکانیان ناگونجێت پێکەوە بۆ منە دایکەکە ئاڕێچ نێگەتیڤە پیاوەکە ئاڕێژ پۆزیتیڤە مناڵەکەی کە حملە بێ پێگرات و ئاڕێژ پۆزیتیڤی ممکنە بێتە هۆی ئەوەی کە ئەنتیبەدی دروست بکات و ئەتاکی ئاربیسیەکانی بکات و لایسی بکات کاتە کاتێک ئەنتیبەدی ئەتاکی ئاربیسیە کات ئەو کاتە چیە بێت لایف سپانی ئاربیسیەکە کەمێت و زووتر لایسەکە. Then what we have another abnormality which might lead to the reduction in the red blood cell survival, which is related to the hemoglobin. And this is called hemoglobinopathies. Yani, the defects are related to the structure of the hemoglobin, such as in the case of sickle cell disease and thalassemia. Yani, هني حالتي ترمان هيك بيونديان باتشيو هي با hemoglobin structure hemoglobin وهي كبيوتو hemoglobinopathies وكو شي معنى sickle cell disease دوای باس يعني كين بهوي mutation رؤدا يان thalassemia بهوي defect دا دروزبوني چينكاني hemoglobin كبيش باس مان كدوا رؤدا. And then some defects in the red blood cell membrane also might lead to the destruction of red blood cells within the circulatory system. And يعني زور حالتي تلمان هيك بهوي يعني كم بقولنا أنتيبادي وأكار سيركتي دوهم ديفكت لهيموغلوبين سيهم بهوي red blood cell يعني ممبرين وبين ديفكت لشيء هي الممبريني خروق السلكاني خوين هي وكوشي مان هي hereditary spherocytosis. I think you know what you mean by spherocytosis. I already mentioned this. يعني حالتك مان هي كبي أو تريد وراثي يعني خروق السلكاني باتوي بايكون كيفي بتسفيريكال وكل حالتي hereditary or elliptocytosis أو سلكان وكوشي بن elliptical بن دوسان أو بهوي defect بيلا شيء cell membrane خروق السلكاني خوين يان بهوي شيء hereditary stomatocytosis كأما hereditary stomatocytosis أميش دوباره defect بهوي defect هو بيلا شيء بتايبتي lipid component شيء cell membrane RBC كان كواكد شيء بسايتو يعني defect به deformity به cell membrane وبأساني شيء به خلق السلكة تكشكت لحالة in the case of blood loss and blood redistribution what we have acute blood loss during car accidents or any accident which might lead to a severe blood loss. Also we have some other cases of chronic blood loss يعني حالتي acute من هي لقل chronic يعني acute كأوي بخيراي بلدك الزول لدست دات دوباره كم بونه يجمع عروسة كان رؤدا يا تان لحالتي chronic in the case of having an ulcer or a lesion within the GIT or other parts of the body. Also this might lead to a chronic blood loss, and this might be followed or associated with what? With anemia. يعني هني حالات معنى إلى acute blood loss معنى هيك كسيك بخير عيب كمتي زول blood ده يعني لحالتي chronic blood loss معنى أو كسا بدينه كي بشوشي هي بو ملناو GIT لا إذا بقولنا بهوي كانسر يكو بهوي ألسر وبيا بهالشيء بالرجعنا بكمتك لخوين لدسة ده بو ماوكي دوروديش أما واقعات ممكن يبته هوي anemia. And the second type of the blood distribution defect is related to what splenic sequestration crisis. And splenic sequestration crisis is related to what retention of the red blood cells within the spleen. Okay, يعني پەیوەندی بە چیەوە هەیە بە خوڕۆکە سوولەکانی خوێن کە دروستە بن کەمێتێکی زۆریان لە ناو سپلین ئەکیوملیشنەکەن کۆ ئەبنەوە و ناتوانن چی بکەن بگەڕێنەوە بۆ ناو سیرکولیتری سیستەم. جەمان سپلین دەتوانێت چی بکات دەتوانێت بەهۆی گژبوون یا سکوستریشن ینی بەهۆی جوڵەکەی وا پاڵ بە
بڵد خوێنەکەی نایبنێ بۆ ئەوی بێتەوە بەداوامی کاتەوە ناو سێکولەری سیستەم هەندێک جار دیفێکت هەیە لەم حاڵەتە بە هەر حاڵەتی هەبێ کە ئاربیسیەکان کۆ ئەبنەوە تیا ناتوانن دووبارە بە ئاسانی بێنەوە سێکولەری سیستەم بۆ ئەمەش بێتە هۆی کەمبوونەوەی نسبەی فڕۆکە سوورەکە. So we just mentioned it, we talked about the functional classification of blood. Now I am trying to explain the morphological classification of anemia. يعني پیشتر باسی چی مان کرد functional classification مان کرد ئێستا باسی morphological classification okay? The main advantages of this classification are that the classification is simple. So it is a simplest method to evaluate the red blood cell status. يعني یەکێک لە ئەدڤانتجەکانی ئەم میثۆدە ئەوەی کە میثۆدێکی زۆر ئاسانە. It mainly based on the readily available red cell indices. يعني پەیوەندی بە ئەمە دوایی بۆتان باسەکەی لە عملی کە بەسمان لە red blood cell indices چییە. So including MCV, mean corpuscular volume, it should be ranged between 81 to 100 femtoliter, and mean corpuscular hemoglobin. So also it should be ranged between 26 to 34 picograms. And what we have mean corpuscular hemoglobin concentration, and normally it should be ranged between 31 to 36%. Okay, so which depend on the red blood cell size and their hemoglobin content. يعني ام حالتي كم حالة classification اعتمادي لسر شيء لسر red blood cell indices كأمشيا بيوندي ب mean corpuscular volume ك لحالتي آسايا أبي 81 بو 100 فينكوليتر بي ومين كورباسكولار هيموغلوبين تيك أبي 26 بو 34 بيكوغرام بي ومين كورباسكولار هيموغلوبين كونسنتريشن أبي چنيك بيت أبي 31 بو 36% بي وأم شوازة لكلاسيفيكيشن اعتمادي لسر شيء لسر سايز ولسر هيموغلوبين كونتنتي سيلا كان يان بلاد. طبعا ئێوە ئەبێ بزانن دوای لە عملی وتان باسەکرێت کە چۆن بۆ نمونە MCV چۆن کالکولیشنەکرێت یان MCH یان MCSC چۆن حسابی بۆ ئەکرێت کە تۆ چۆن کالکولیشنی ئەم نیسبانەکەیت. So based on the morphological classification, the anemia can be classified into 3 main categories. The first one is the macrocytic hypochromic anemia. Macrocytic hypochromic anemia. And the second one is called microcytic hypochromic anemia. And the third one is the normocytic anemia. In the case of macrocytic hypochromic anemia, the primary cause of this sort of anemia is collapse of DNA synthesis. So it is related to the maturation of the red blood cells. يعني لمacrocytic hypochromic anemia بەزۆری پەیوەندی بە چیەوە هەیە پەیوەندی بە پرۆسی DNA سینتێسەوە هەیە ینی دروستبوونی DNA و ئەمە پەیوەندی بە پێشتر باسمان کرد پەیوەندی بە ماچوریشنی red blood cellەوە. طبعا folate and B12 deficiency is mostly associated with the macrocytic hypochromic anemia. يعني دوای باسیەکەین کە پەیوەندی بەم حاڵەتەوە هەیە. حاڵەتی دووهەمیان پێی ئەوتێت بە پێی مۆرفۆلۆژی microcytic hypochromic anemia. يعني سێڵەکان بچووکە بنەوە هیموگلۆبینیشیان کەم تیاابێ پێشتر هەموو بۆ باس کردوون. It occurs due to the hemoglobin synthesis shortage or collapse. يعني ئەمە پەیوەندی بە چیەوە هەیە ئەنی یەک حاڵەتیان پەیوەندی بە نیوکلێسی سێڵەکە هەیە لە سێجی دروستبوونی خڕۆکە سوورەکانی خوێنە ئەمەیان پەیوەندی بە دروستبوونی هیموگلۆبینەوە هەیە ئەوە تا کە هیموگلۆبین ناتوانێت دروست بێ یا ئەوە تا تۆ ئەو پریکوێسەرانەی کە پێویستن بۆ دروستکردنی هیموگلۆبین چیت هەیە نەخسی تیا هەیە بۆ من لە حاڵەتی iron deficiency anemia. يعني ئەمە ئەبێتە هۆی چی ئەبێتە هۆی macrocytic hypochromic anemia. Then what we have the last one which is called normocytic anemia. It happens when hemoglobin level decrease overall
and the size of RBC is often normal. يعني نسبەی هیمۆگلۆبین بە شێوەیەکی گشتی لەناو خوێن لەناو RBCەکە کەمە بێتەوە، بەڵام سایزی ڕەد لە سێڵەکە چێ بێت نۆرماڵە، یعنی حاڵەتێکی لە حاڵەتی ئاساییەوە هیچ کێشەیەکیان نییە، بەڵام تەنها نسبەی هیمۆگلۆبین تایە کەمە بێتەوە. Okay? So anemia is let us say a complex clinical disorder, and we need to use different approaches when we tried to diagnose it. يعني anemia خوي حالتك زور آلوزة لبر أوي فاكتوري دروزبونا كي زورة أبي لحالتي diagnosis أتوشي بكي تو نابي اعتماد لسر يكشد بي يعني تو أتواني بلي أنيميا هي بلام بو كوسي أنيميا كبو تحديد كردني the etiology of the anemia you need to be a bit careful, okay, or you should do different or go through different steps to have a proper diagnosis. يعني بو أوي كباشي diagnosis يبكي أبي چند خطوية بجيبه يلا كميان patient history like توشي كي أبي ل patient history كبرسي بون منا you need to ask about the dietary habit of the patient. يعني شوازي خواردني patient تكا يعني بون ما تشي أخوان is he avoiding some let us say crucial dietary sources or not. يعني أو كسا خواردنەکەی چییە خوارد exclude هەنێک جۆری خواردنی تایبەتە کاتیان نایکە بۆ نمونە گۆشت ئەخوات جگەر ئەخوات ئایا سەوزەمەنیەکان ئەمان ئەخۆنیان نایخۆن ئەبێت تۆ بپرسی بۆ ئەوەی بزانی ئایا سۆرسی ئەو سۆرسانی کە وەری ئەگرێت کافین بۆ ئەوەی کە ریکوایرمنتەکانی هیماتۆپۆیسس بەجێبهێنێت یان دووهەم you need to ask about the type of the medication if the patient had. يعني تۆ بێ پرسیار بکەی ئابزانی لەسەر هیچ جۆرێکی تریتمنت نییە نەخۆشەکەت بۆ نمونە some normally some drugs or some agents might induce hemolysis such as some types of the antibiotics including cephalosporin, penicillin, levofloxacin. All of these antibiotics might induce anemia, and they might lead to hemolytic anemia as a result of antibody-antigen reaction or inducing antibody-antigen reaction on the surface of the red blood cells. يعني حالتي ميديكيشن مان هيك اخواني بنا هو انيميا بقولنا او نخوشا على سيفالوسبور بون هن انتباهاتي كده سيفالوسبورين يعني ليفوفلوكساسين يعني بنسلين امانه ممكن بن بهوي شي هيمولاتيك انيميا اگر هاتو ماني ورغت بو كاده تو لابردني ميديكيشن ممكن هو كاربي بو او كانيميا كاين نمين بيتو ببرسي. Then exposure to chemical and toxins. What you need to do, you need to ask the patient about the nature of his work, and if he has or she or he or it has any exposure to a specific chemical or a specific toxin or not. يعني تو هبه ليه بپرسید يعني exposure بو هیچ chemical یا هیچ toxin بو يعني نيبو ممکنه تو نخوشکی تو ل کارگەیەکی دروستکردنی پاتری ئیش بکات بڕێکی زۆر لە ڕەساس بچێتە لەشیەوە ئەمە بێتە هۆی ئەنیمیا بەس مجەڵەدەن دوورکەوتنەوە لە ئیشەکەی ممکنە یا شێواز باشکردنی شێوازی خۆپاراستنەکەی ممکنە ببێتە هۆی ئەوەی کە ئەنیمیاکەی نەمێنێ بێت تۆ بپرسیت. And also you need to ask about the symptoms and their duration. يعني تۆ ئەو ئارازانێک لەسەر نەخۆشەکە دەرەکەوێت لێ بپرسی و چەندێکیشە حاڵەتەکەی هەیە. For instance, having a fatigue it means what يعني has a muscle pain or not. يعني fatigue يعني تشنجاتی هەیە يعني بووە muscle weakness يعني ناتوانێت باشی ئیشەکانی بکە ماسوولەکانی ماندوون weaken لاوازن. Or you need to ask about having any sign of headache يعني ئایا سەرێشەی هەیە يعني طبعا سەرێشەیەکی لە ئارازەکانی ئەنیمیا زۆر دەرەکەوێت لەبەر ئەوەی کەمبوونەوەی blood flow to the brain or oxygen delivery to the brain might lead to headache. Vertigo
زی ئەمە ئەنیڤەرتیگۆ چییە مەبەست لێ ئەوەیە کە کەسێک هەڵ بۆنە سەری سوور ڕەخوارد سەر گەشت خواردنی هەیە نیەتی سینکۆپ ینی فەینتینگ ینی کە کەسەکە بورانەوە یا ئەو شتانەی هە توش بووە یا تووشی نەبووە dyspnea تەنگە نەفەسی as you know when there is a reduction in the level of oxygen in the circulatory system as a adaptation mechanism at first there is an increase in the rate of the respiratory or an increase in the respiratory rate to compensate the shortage of the oxygen in the circulatory system. So the patient should suffer from, sometimes might suffer from dyspnea. Into شي تەنگە نەفەسی بێ بەهۆی ئەوەی کە ناتوانێت باشی هەناسە. And the patient also might have a palpitation or not. Palpitation is an increase or irregularity in the heart beats, and at the let us say early stages of the anemia, the patient might suffer it from the palpitation. So irregularity in the heart rate. يعني بقولنا أو كسا توش تغنفسية بهوي أو كسيكاني حول دم بلشكي زول أوكسجين بخلنا ناخذينه وبوي ويكشكا رسبيراتي ريتي زيادة كات تغنفسه به يا بقولنا تكشوني لدانا كاين دلي ممكن الروب دا كبيوتر palpitation وأماش زور جار بهوي يعني تاوكو تعويزك ضل هو داد بخيراي بامبيني بلاد بكابو أوي أو كم بنا لك أكسجين روب داد لنا ولا شيء كم بيتر. Then previous record of a normal blood examination if the patient has a history of abnormal blood examination or a family history of abnormal blood examination. يعني بقول من أول نخوشة كهتا عادة في فحصي كردو بو أوي کێشێکی لە بڵەدا هەبوو بیانەی بوێ یا بۆ منە هیستری هەیە فامیلی هیستری هەیە بۆ ئەو حاڵەتێکی تایبەت لە ئەنیمیا بۆ مەسکڵ سەڵ زیجە فەلەسیمیایە یان هەر حاڵەتێکی تر کە هەی بێت تۆ بینویسید و سەیری بکەی بزانی گەر بۆ من نەخۆشێک لە ناو خێزانەکە یا لە فامیلی هیستریەکەیە خەڵکیان هەبوو تەلەسیمیای هەبوو و ئەمیش ئەنیمیای هەبوو ئەبێت تۆ ئەپرۆچەکەت بەرەو ئاراستێکی بە تەلەسیمیا بێ بۆ لەبەر ئەوەی or he or she might has his family history of a specific blood disorder. Second approach, which can be used to diagnose anemia, is a signs of anemia obtained by physical examination. يعني سيكا دوهم طريقة بو أوي كتو diagnosis anemia بيبكي بريتيا لشي بريتيا لسيركردني أعراضكاني anemia وأما بشي أكتب physical examination بتو سيري نخوشة كبكي يعني دسي لبي بزاني آية أو نخوشة أو أعراضاني تيا هي يعني تبون منا having a paler skin يعني بون منا أو كسا بيسي سيركي سيري بيسي كي هسا كي بيسي چی بوا سبي هلا قررت يعني زرباو أبي لبروي كا سيركلي سيستمي ديفكت يعني بلادي كما وبزوري خوينكي لسا سكيني چی بيت أشيت يعني فازو كونستريكشن لسكين رو أدابو أوي تعويزي بلاد بكابو كي بو فايتال أورغانا كانوا كو برين و يعني ليفر و هارت و كدني بو أوي أم كومبيتيشن كاشي بيت لسكيني هسا كي بيل دارك هبت. Then the patient might have a pale conjunctivitis the same to سيري بيلي چاوية كي بزاني آيا زرد هالقراوة يا كاي زرد هالنقراوة. كولونيكيا ئەمە ئەنی سپون نێڵێت سەیری نۆکانێکی هەستەکەی بە شێوەی دەمی کەوچک هەڵگەڕاوی تایاتیانیا بڵێن خوار و خێکی تایاتیانە. Then hypotension also is another sign of ینی دابەزینی زەختی نەخۆشەکە بزانی ئایا زەختی بەرزە یان نزمە. Jaundice or icterus ینی زەرد هەڵگەڕانی زەردووی هەیە یان نیەتی تەبان ئەگەر زەردووی هەبێت ممکنە ئاماژە بێ بۆ جۆرێکی تایبەت لە ئەنیمیا ئەگەر نەیبێ بۆ نمونە ئاماژە بێ بۆ حاڵەتێکی تر لە ئەنیمیا بێت و ئاگاداری بیت. Then smooth tongue ینی بۆ زمانی هەستەکەی کەچیە کە زۆر fragile و هینە بێت ینی وەکو بریندار دەرەکەوێت و لەسەر ناودەمی. Hepatomegaly, sometimes some types of the anemia might be associated with
with the enlargement of the liver يعني هناك حالتي أنيميا كزور رؤدا livery تو palpitation كدسي لدي هسا كيفي livery يعني جگري لجر دستات شيء جورت الدركبت وحجمي جورت له also splenomegaly يعني بقول منا ممكن صبلي جورة بوبي وحالتي صبل جورة بون طبعا لهني تايبي أنيميا بتابته هيمولايتيك أنيميا لو زوزو واضح تربية يعني بون منا سبلينيك sequestration crisis هكا أما لوتش ببعشي واضح هيشي بيت صبلي بأوسيت جودة بيت bone deformity in the congenital anemias يعني أو حالتاني كبون حالتي وراثي أنيميان كهل سرطة ولا قليا ولا وجد قشي بوني بباشي روينا دابي وبشو deformity دركوت يعني حسكي كشي تيابونا كاني angular chelosis which is the alteration of the cornea of the mouse or corners of the mouse يعني هسه كي گۆشەکانی دەمی هینی تیا ینی بریندار بۆ ناتوانین بە ئاسانی دەمی بکاتەوە یان پێ بکەنێ ئەمەش ئاماژەیە بۆ ئەو کەسی کە چی هەیە ممکنە ئەنیمیای هەبێ Pica is another sign of anemia. The patient with pica have craving for unusual substances such as eyes and clay يعني بون منا نەخۆشەکە لە حاڵی پێات چیمان هەیە حەزی لەیە کە چی بکات کە خواردنی غەریب ینی حەزی لە شتی زۆر غەریبە بێ بۆن منە حەزەکات بەردەوام سەهۆڵ بخوات یا بۆن منە حەزی لە کۆرن ستارچە ینی حەزی لە ئەو ستارچی کە پەیوەندی بە لە کۆنۆ دەهێن لە گەنمە شامیەوە یا بۆ منە حەزی لە خۆڵ خواردن ینی حەزەکە کلێ یا قڕ یا خۆڵ بخوا ئەمە حاڵەتن کە لە مناڵ دەدەکەیەوە لە هەنێ حاڵەتی پرگنەنسیشەکە بۆ منە ئافرەتەکە حەملی هەیە زۆر جاڵێن فلان ئافرەت دەکاتی حەملە حەزی لە شتێکی زۆر غەریبە بۆ منە حەزی لە بۆنی نەوتە حەزی لە خواردنەوەی نەوتە یا بۆ منە حەزی لە ینی شتێکی ئاوە هەیە ئەوە ئاماژەی بۆ ئەوەی کە ئەو ئافرەتە یا ئەو کەسە یا ئەو مناڵە چی هەیە ئەنیمیای هەیە ینی حەزی ئەچێتە سەر شتێک کە لە حاڵتی ئاساییە ناخورێت. So the second approach to diagnose anemia or to properly diagnose anemia is the laboratory investigation of anemia. So normally at first what you need to do يعني سهم خطوة بو أوي كبتاعتي أنيميا جوري أنيميا كهو كاري أنيميا كتحديد بكي كم كنا تحديد بكي بيوسا كاشي كد بيوسا laboratory diagnosis هي. Yeah, كم شيء أكيد at first what you need to do a complete hematologic study including CBC, HB, PCV, reticulocyte count, RBC indices including MC, PMCSC and MCH and blood smear. So I'm quite sure you know what you meant by the reticulocyte and hemoglobin, Peki cell volume and RBC index. You will see later how they can be calculated. يعني تو وأزعني كشون complete hematological study okay. وأما كلية جرين ببريتيا لشي بريتيا سمية يعني blood smear يعني تو لسه سلايد يك سامبل كي blood stain كي يعبون دروس كي وتشيك كي بو أي بزاني آية if there is any changes the shape size أو parameterاني كي بيشربون بس كدين بون من لنمبر لسايز لشيب ل hemoglobin distribution یا concentration ل red cell distribution on the slide ئەمانە هەموو تۆ بەکارهێنی بۆ ئەوی بزانی ئایا جۆری ئەنیمیاکە چییە بۆ من ئەگەر ماکرۆستیک هایپۆکرۆمیک بێتەوە ئەپرۆچەکەت بۆ لای B12 و فۆڵیتوانە ئەبێ ئەگەر ماکرۆستیک هایپۆکرۆمیک بێ ممکنە ئەپرۆچەکەت بۆ نمونە iron deficiency بێ ئەگەر بۆ نمونە سفیرۆسایتۆسس بینی حاڵەتێترە ئیلیپتۆسایتۆسس بینی بەپێی مۆرفۆلۆژیا بۆنە سیکل سێڵ بوو دووبارە تۆ ئەپرۆچەکەت چی بنزیکە بێتەوە لەوەی کە بزانیت کە جۆری ئەنیمیاکە چییە یا هۆکاری ئەنیمیاکە چییە دوو هەم approach laboratory investigation بیتێ لە iron status
وەکو serum iron level, total iron binding capacity, percent saturation and ferritin. Yani total iron binding capacity and percent saturation. ودواء چیمان هەیە ferritin. ئەمانە تۆ بۆ ستیتەسی iron نەگەڕێ بزانین iron لە deficiency هەیە defecti هەیە defecti نییە. Then also you can check for the serum vitamin B12 level, folate and هارتوگلوبین level. يعني بۆ ئەمانە ئەگەڕێ بۆ منە بۆ B12 بۆ folate بۆ هارتوگلوبین level ئەگەڕێ لە ناو بڵد بزانی ئایا دیفێکتی هەیە دیفێکت نیە لە نۆمە ڕەنجانی یا ڕەنجانی بۆ ینی ئەگەر بۆ ئەوەی کە زیاتر بۆ هەنێ تایپی ئەنیمیا ممکنە پێویست بۆ زیاتر سەیری دیتیلی بۆ نمونە دروستبوونی خوڕەکە سوولەکانی خوێن دەویش بەهۆی چی و بەهۆی بۆن مارۆ ئەسپایرێشن ئەند بایۆپسی ینی بۆنمە ئەسپایرێشن لە بۆنەکەی ینی لە بۆن مارۆ سامپڵ وەدەگریت وەچیەکەی ستینیەکەی و فاسیەکەی بزانانی ئایا دیفێکتی تایە دیفێکتی تیانە بۆ منە ئەگەر هاتوو حاڵەتی ئەپلاسیکە نیان ئەنیمیا بوو بۆ ممکنە تۆ پێویست بکە کە چی بکەی بکە بۆن مارۆ ئەسپایرێشنیان بایۆسی وە وەربگری و طریقێکی تر بۆ ئەوەی کە دایگنۆسی بۆ دڵنیابوونەوە لە دایگنۆسی تایپی ئەنیمیاکە بریتیە بەکارهێنانیی molecular approaches such as PCR. چی بەکارهێنی PCR بەکارهێنی ینی polymerase chain reaction to diagnose some specific type of anemia, especially those type of the anemia which might be related to the genetic abnormalities. يعني هنا type anemia تيجي كبيوندي بس شو يبقى genetic abnormality هو بيوسك توشيب كي PCR كي بو أوي الدنيا بيتوكا هو كاري anemia كاتش يعني كواتا باش history و direct investigationi patient يعني فاسکردنی پیشنتەکە ئەبێت چی بکەیت دوای بچی بۆ لابراتۆری دایگنۆسس کە بۆ نمونە سەیری بڵە دەکەیت و بە پێی پێویستی نەخۆشەکە تۆ ئەتوانین چەند فاسێ بۆ بکەیت بۆی بزانی ئایا how we can treat anemia. So successful treatment of anemia depends on a successful diagnosis. This is true for almost all diseases or almost all disorders. يعني چارەسەرکردنی ئەنیمیا بە تایبەتی ئاعتیمادی لەسەر چیە لەسەر successful یان proper diagnosis تۆ diagnoseەکە چۆنەکەی بۆ ئەگەر کەسێک folate deficiency ئەنیمیای هەبێت تۆ بە iron deficiency diagnosiسی بکە ئەگەر تریتمنتی ئایرنی بێتێ چاک نابێت چونکە ئەو folate deficiency یا B12 deficiency هەیە ینی بە پێچەوانەوە بۆ ئەوانی تریش ڕاستە لەبەر ئەوە بێت چی بێت successful treatment of anemia is depending on what or depends on the successful diagnosis. Okay, mostly anemia can be treated by using one of the following approaches. يعني يكيك لأم approach أنا تواني بكار بهني treatment of the predisposing factor. يعني چارەسەرکردنی هۆکاری ئەنیمیاکە ئەگەر بۆن مونە iron deficiency ئەنیمیای ئەبێ بە iron supplementary چی بکەیت B12 ئەبێ folate بە folate کاتە predisposing factor بۆ منە بەهۆی inflammation هەیە ینی بەهۆی جۆرێکی تایبەت لە ئینتیحاباتەوە هەیە بێت تۆ چارەسەری ئینتیحابەکە بۆ ئەوەی ئەنیمیاکە چاک بێتەوە بۆ نمونە بەهۆی بۆن مارۆ infiltration و the specific type of the cancer وەیە بێت تۆ تریتمنتی کانسەرەکەی بۆ ئەوەی چاک بێتەوە ینی بە پێی ینی هۆکاری دروستبوونی ئەنیمیاکە ئەبێ بدۆزیتەوە بۆ ئەوەی چارەسەری بکەیت دووهەم supportive treatment ینی هەنێک supportive treatment هەیە بۆ منە بۆ نەخۆشی ئەنووسی بۆ منە ڤایتامینەکانە یا ئایرنە یا هەر مادێکی تر کە یارمەتی بدا بۆ ئەوەی بۆ ئەنتی ئۆکسیدانتەکانە ینی پریڤێنشنی لایسس و دیفێکت لە خوڕەکە سوەکانی خوێن بکات ئەتوانی بۆی بنووسی بۆ ئەوەی کەچی بکات بۆی سەپۆرتیڤ بێ یارمەتی سەرڤایڤەڵی ڕێبڵاسەڵەکانی بدا. In some cases of the anemia, blood transfusion might be required. يعني لهني حالتي أني تابتي أنيميا ممكن تو بيوز كات blood transfusion يبوك يبون منا
ئەو نەخۆشە تووشی بڕکمەتی زۆی بە بڵد لە دەستدا بۆی ئاکسیدنتێکە هەرچی بێت تۆ ترانسفیوژنی بۆ بکە یا بۆ نمونە حاڵەتی دیسۆبلاسۆسیس فیتالیسی هەیە بەهۆی ئەنتیبەدی ئەنتیجین ریاکشنەوە هەیە بێت بڵە ترانسفیوژن بۆ نەفالسیمیا یا سڵسێڵە دووبارە بە تریتمنتەکەی بەچی بێ بە بڵە ترانسفیوژن بێنی بە پێی جۆری ئەنیمیاکە ئەتوانی بڵە ترانسفیوژن هەنێکیان پێویستەکە بڵێت خوێنی پێ بدرێ بە نەخۆشەکە. Some types of the anemia can be treated by using a bone marrow transplant. يعني زرعي مخي بو أكيد بوش على السلك بونا ثلاسيميا يا سكلسيلا يعني حالة تلبيك يا بلاستيك أنيميا هني جار بيس بنا أبري بوشي بو أويكا يعني هني تايبي بون بلاد كانسر بيس تشي بو بكري بيسي بو هيك bone marrow transplant زرعي مخي بو بكري. And sometimes we might need surgical intervention to treat some specific type of anemia, such as in the case of splenic sequestration crisis, simple not one but palpable blood or bit beneath bo خروجكان بيننا circulatory system تا accumulation بين aggregate به أبيه كاتشي بس spleen لعبدي or if related to the hemolytic anemia يعني احنا حالتي hemolytic anemia كبريكي زور ل blood لناوتشي لناو بولنا simple lysis كاتو أبيه كاتشي بكي بس surgery ليفل أني عفوا spleen لعبدي بو أوي كاتشي بكي بو أوي proper treatment بو patient. So now I'm trying to explain icterus or jaundice. As you know, jaundice is a yellow discoloration of the skin and mucous membrane. Yellow discoloration of the skin and mucous membrane of the body as a result of deposition of an excessive amount of bilirubin in those tissues. We already mentioned the process of bilirubin formation and transportation, and you should know what we meant by bilirubin, okay? So yellow discoloration of the skin and mucous membrane as a result of deposition of an excessive amount of bilirubin in the skin and mucous membrane lead to what? Lead to the development of jaundice. And icterus or jaundice can be classified based on their etiology into three main types. The first one is called prehepatic jaundice. This type of the jaundice is related to what? To the excessive hemolysis within the circulatory system. يعني اعتمادي prehepatic jaundice اعتمادي سەرەکی بەهۆی شۆ دووسێبێ بە هۆی شیبوونەوەی بڕێکی زۆر لە خۆڕگە سوورەکانی خوێن لە ناو circulatory system. ئەویش hemolysis کۆسی زۆر هەنێکیان intrinsic factor هەنێکیان extrinsic factor وای لێکا کەچی بێ کە hemolysis ڕوو بدە. ئەمە دوایی کە لە باتی hemolytic anemia مان چوینە سەر hemolytic anemia باسی ئەەکەین کە بەسمان لە intrinsic and extrinsic factorەکان چییە. Then the second type of jaundice is called hepatic jaundice. So resulted from liver damage. So the liver might not be able to do it as functions or perform its functions in a normal physiological may, or let us say, or might be related to the defect in the structure of the liver, such as having liver cancer or liver cirrhosis. يعني أما بيوندي بشي هو بستركتشري liver وهي liver ناتواني هاتشنا ريتي هيمولايسيس لقال bilirubin formation نورمالا الحالتي نورمالا بلان بهوي أوي كليفر ناتواني أو كميتي لكمي كالبيلروبين دروسة بيت بيكات الدرولة الرقي باي الله وشي بيت bilirubin لنا خوين كو أبيتوا وأبيتا هوي دروسبوني جاندس وهو تمان ديفكت كان ليفر زو جا بيونديان با ليفر دامجوكو ليفر سيروسيس يا بهوي تشمع مشكلاتني جيجر يا بهوي كانسر يا بهوي هر هوكاريا بول من هيباتيتس فيروس كان مشينا واكن لليفر ك نتوانيت إيشكي خوي بباشي بكات وبالروبين بشوي أسهل ناو بلاد لابا وaccumulation بالروبين رو أداة بيت jaundice. Then the third type is called post-hepatic jaundice. This type of the
jaundice is happen normally when there is an obstruction of the bile canaliculi and or let us say canals or ducts يعني پەیوەندی بە چیەوە هەیە زۆر جار پەیوەندی پۆسیپاتی پەیوەندی بە گیرانی ڕێڕەوی زراوە هەیە بۆ ئەو کەناڵانەی کە زراوی پیاوی گوێزرێتەوە یا ئەو دەکتی کە زراو ئەگوێزێتەوە بۆ ناوچی بۆ ناو ئینتێستن تووشی گیرانێکە بێت ئیتر obstructionەکە might be related to some specific parasitic infestation or infection يعني بۆ منە infestationی parasitێکی تایبەتت هەیە or infectionت هەیە بەچی بە جۆرێکی تایبەت لە چی لە پاراسایت میشینە بێتە هۆی ئەوەی کە بایڵدەکت بگرێت یا بۆ منە having a stone within the gallbladder يعني بەردت هەیە لە چیا لە ناو تورەکەی زراوە دووبارە ڕێگرێ بێت لە چی لە bile flow یان sometimes it might be related to having a specific type of cancer which might put a pressure on the bile ducts and this might lead to what lead to the retention of the bile and development of jaundice يعني هنا جار بەهۆی هەبوونی کانسەر سەرەتانی کانسەرێک کە لە شوێنێک لە ناوانە هەبێ زەختە خاتە سەر باڵدەکت و نایەڵێت چی بێ بە ئاسانی بایڵ فلۆ بێ بۆ ئینتێستن و ئەمەش بێتە هۆی ئەوەی کە هەرچەنە نیسبەی RBC هیمۆلایسیس بلیروبین فۆرمێشن نۆرمەڵە بەڵام بەهۆی ئەوەی کە باڵ فلۆ ڕوونادا ئەبێتە هۆی ئەکیومولیشن کۆبوونەوەی بایڵ لە ناو سێکرێتەری سیستەم و ئەبێتە هۆی دروستبوونی چی زەردووی تەبان هەریکێک لە ئەم تایپانەی جۆندز ئەتوانێت بە پێی تایپی بە پێی هۆکای دروستبوونی جۆنسەکە تۆ ئەتوانی تریتمنتی بۆ بکەیت ئەنی کاتە ئەنی ئیتیۆلۆجی هۆکاری دروستبوونی جۆنسەکە گرنگە بۆ ئەوەی کە تۆ چارەسەری تایپی جۆنسەکەی پێ بکەیت